من خوێندکار محەممەد عابد عارف خوێندکار لە کۆلێژی هاوبەشی کوڕان لە هەڵەبجە توانیم پلەی دێم بێنم لە ئاستی هەرێمی کوردستان. سپاسی خوا دەکەم و هەروە سپاسی دایک و باوکی خۆشەویستم دەکەم کە یارمەتیی زۆریان دام و هەروە مەکتەبەکەم کە یارمەتیی زۆریان داوم و مامۆستاکان پشتگیریی زۆریان کردوین. سپاسی مەکتەبەکە و بەڕێبەر و پارێزگای هەڵەبجە دەکەم کە توانی یانە یارمەتی زۆرمان بدەن.